باش برام. پرۆگرامەکەمان تایبەتە بە بابەتی جوانکاری. جەنابت گەنجی، دەمێ بزانم چ قسەیەکت هەیە لەسەر جوانکاری؟ وەڵای جوانکاری بە تایبەتە من بەکار نێتن باشترە. بەرێ نەمینێتن بە عام نەمینێ. بە عام نەمینێ وی ڕخسای نەفەرەکانمان لۆ بە دیار بکەویتن. یانی جوانکاری نەمینێ تاوەکو ڕوخسارە سروشتیەکە بە دیار بکەوێ. بەرێ بۆی بە دیار کەوی ڕوخساری گەلەک نەفەری بە دیار کەوی. ئێستا ئەوەی کە. گەلەک نەفەر کوڕە جوانکاریش دەکاتن. بەرێ ئا. جوانکاری چێن دەری کردیە؟ هەموو دم و چاوی ئەو تەزمیل و مەزمیلە پەیا بووە ئەو فیلەر و فۆتۆکسە پەیا بووە. یانی کوڕیش فیلەر و بۆتۆکس. بەرێ بەرێ پەیا بووە. هەدیکو هەدیکو برام. پەیا بووە هەموو نەوعە پەیا بووە. حەز دەکەم بە عام نەمینێتن. بەرێ ئەوەی ڕوخساری گەلەک نەفەران بە دیار کەی لە بۆمان. لۆ ئێستا ئەو ڕوخسارەی کە هەیە ڕوخساری تەبعی خۆیان نیە؟ نا وەڵا هیچی خۆی نیە. دەبا کچەک بێتن بەبێ مکیاج بێتە شێخەڵڵای بێتە جێیەکی بێتە قەراتێ بەبێ مکیاج بێ بەبێ مکیاج با بێتن بەرێ. ناتانن بێن؟ ناتانێ ڕوخساری جوان نیە ئەو مکیاجەوەی لێ دەکات جوان دەبیتن. مکیاج وەی لێ دەکا بەرێ برام. ئاشایی لەسەر بابەتی جوانکاری لوت و کەپ دەم و چاو ئەو ئەو جۆرە بابەتانە. وەڵای خوای گەورە کەپوی داینێ گوناحە دەست کاری بکەی و کاری خوایە گەورە بی گچکە بیتن گوناحە دەست کاری بکەی ئارێ وەڵا. باشە بەڕای جەنابت حەزە یان پێویستە ئەوە؟ وەڵای ئەوە حەزە بەخوا پێویستی لۆ چیە کەپو چ عەیبتی ئا چ عەیبتی لۆ دەست کاری دەکەی. کەپو چاک. بەرێ وەڵا چ عەیبتی. باشە ئەگەر بۆ نمونە ڕات لە چێندەری ڕوخساری خۆت نیە؟ وەڵای ڕام لە هەر هەموویە لە خوای بەس زیادی خوای گەورە داینێ ئارێ وەڵا. باشە ئەوانەی کە جوانکاری دەکەن ڕایان لە ڕوخساری خۆیان نیە؟ وەڵای جا ڕای لێ بی و ڕای لێ نەبی بەخۆی بە عام پێویستە نەکا نەکات نا ئەو خوای کاری خوای گەورە دایێ گوناحە دەست کاری بکەی بەرێ. کوڕ هەیە برادەرت بی جوانکاری کردبی؟ بەرێ ئا. چێن دەری کردیە؟ کەپوی کەپوی بە عام. کەپوی ناشیرن بوو پێشتر؟ وەڵای ناشیرین بوو ئا بەس گوناحە دەست کاری دەکاتن کاری خوایەوە بەرێ گەورە گوچکە کاری خوایە دەتداتێ گوناحە دەست کاری دەکەی. جاران ئەو بابەتە لە ناو کچان زۆر بوو. وەڵای جا کوڕیش پەیا بووینە دەکەن ئەرێ وەڵا ئەڵا بەس کەپوو وەکی جارانی لێ نایەتەوە دەست کاری بکەی برام وەکی خۆی لێ نایەتەوە. ئەی چی لێ دێتن؟ وەرە برام لۆ شەڕ و شتی بە کەلک نایێ شتەک بە عەستەم بە کەپوت کەوی کەپوت تێک دەچی ئەرێ وەڵا خوار دەبی کەپی کەپی خۆت باشترە ئەرێ وەڵا. ئەساسی لەو کاتەی کە تەجمیلەکەی کردیە؟ بەرێ نا ئا پێش وەختی نەکەی عەیبی نیە بەس بکەی خراپ دەبێ. ئەوە پارەکی زۆریشی دەوێ. ئەرێ وەڵا تەقریبا ملیۆنێکی زیاتر دەوێ. کو دەزانی؟ ئەدی کو برادەر کردیتی بە ملیۆن و 200 هەزاری کردیتی هەیە. سعرەکەت لێ پرسیە دیارە توش حەزت. نا وەڵای عەزم لێ نیە بە بەلاش دە بۆم بکەن ناکەم بە بەلاش دە بۆم بکەن ناکەم وەڵای ئەم قسەی دەکەم دەرێم بە بەلاش دە بۆم بکەن ناکەم ناکەم ناکەم.